بە تەنیشت گۆڕی ئەنفالکراوەکانەوە دانیشتوون و دوای تێپەڕبوونی 36 ساڵ بەسەر تاوانی ئەنفالدا هێشتا داخدارن و فرمێسک دەڕێژن. ژنانی کەسوکار ئەنفالکراو هەموو ساڵێک لە یادی ئەنفالدا برینە ساڕێژنەبووەوەکانیان دەکولێتەوە و بە جۆرێک فرمێسک دەڕێژن وەکو ئەوەی کەسوکارەکانیان تازە ئەنفال کرابێت. ڕەنگە شەش عەمەلیاتم کردە لەو کاتێل و لە دوای ئەنفال دوو بۆڕی دڵم گیریا فەتح سەدریان بۆم کرد ئەونە هاتمە بانەی قەورێ و ئەونە لولانم و ئەونە هاوارم کرد و ئەونە تەقەلام کرد لە ماڵا و لەبان ڕەسم و جنسێ و بەرگایسێش بەرگ براکانم هەڵگردێ بەخوا. ئەرێ وەڵایی ئەوەنە خەفەت و مەینەتە هیچ. کەسوکاری ئەنفالکراوەکان هێشتا وێنە و کەلوپەلی کەسوکارەکانیان هەڵگرتووە و ساڵانە لە یادی ئەنفالدا وێنەکان لەسەر مەزارەکان دەخەنە ڕوو. ئەوان لە پاڵ خەمە نەڕەویوەکانیاندا لە حکوومەتی هەرێمیش تووڕەن و پێیانوایە وەک پێویست ئاوڕیان لێ نەدراوەتەوە. 399 ڕوفات هێنراوەتەوە ئێرە، ئەگەر بەراورد بکەی ڤیدۆتان هەبێ ئەو کاتەی کە ڕوفاتەکان هاتۆتەوە ئێرە لە بان جادەی کفریوە تاوەکو ئێرە ڕێگەت نەبوو، ئێستاکە چۆڵ هۆڵە سەیرەکەی کە کەمێک کەس هاتووە کە خەمی ئەنفالی بە خەمی خۆی زانیوە، بەشێکی زۆری قوربانیانی ئەنفال خۆیان نایەن لەبەرئەوەی هەستەکەن بازرگانی بە کەیسی ئەنفالەوە ئەکرێ. بەشێک لە کەسوکاری ئەنفالکراوەکان بڕیاریان دا هاوشێوەی ساڵانی ڕابردوو ڕێگە بە هیچ بەرپرسێک نەدەن بێتە سەر مەزاری ئەنفالکراوەکان لە ناحیەی ڕزگاری گەرمیان، بەڵام دوای کۆبوونەوەیان لەگەڵ قوباد تاڵەبانی جێگری سەرۆکی حکوومەت و بەڵێنی جێبەجێکردنی داواکارییەکانیان، دواجار قوباد تاڵەبانی سەرداری مەزارەکەی کرد. چیەکان مستەشارەکان بە دادگایی بگەن کەچی ئەوان داوەتن لایەن ئێمە داوامانە کرد ڕوفاتی ئازیانمان مێتەوە کەچی ئەوان پێی تێخشێنن ئێمە داوامانە کرد ئەنی ئەوانەی کەوا پێویست بۆ کەسوکاری ئەنفال و بۆ داهاتووی ئەم وڵات و گەرمیانە بە تایبەتی ئەوان نەیان کرد ئێستا بۆ خۆیان جورەتیان نییە بێن ناتۆ ئێمە ڕێمان لە چی گرتووە خۆیان هەر کەسێک کە خۆی لە ناخا پاک بێ لە ڕەوشتا پاک بێ لە ئاکار و کردارێ پاک بێ بۆ نایە. نێچیرڤان بارزانی سەرۆکی هەرێمی کوردستان لە ساڵیادی تاوانی ئەنفالدا داوای لە حکوومەتی عێراق کرد قەرەبووی کەسوکاری ئەنفالکراوەکان بکاتەوە و جەختی لە خزمەتکردنی کەسوکاری ئەنفالکراوەکان کردەوە بەپێی توانای هەرێمی کوردستان. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، گەرمیان.